هەمووی لۆ جوانی دەکڕن، کابرا لۆ مەرەقیە مدارە یا مەزرەعەی هەیە، کابرا عەتیقەکی گەورە و گرانی هەیە، لۆ خۆ کارەکی دەکڕی لە ژۆی بەرلا دەکا، هەر ماشەڵا نەخۆشی لە بیر دەباتەوە ئەوەندە جوانە. هەر شتەکە لیوایەت دەکا، کابرا هەیە ئەو چکار بۆتەنی سەگ بەخێوەکە هەیە پشیلەی بەخێوەکە. ئەوە جوانترە و پیرۆزترە و ماشەڵا هەتا برێ جوانترە لۆم دارە. کێن دەرێ ئەوە بەخۆم بە ئەسل ئەو مامزەی ئەو مامزانە بەخۆی ئەسلی قەرەچۆغن. قەرەچۆغن. ئا بەس بە گچکەی کە ئەمە کڕیتمان برێ لە دەستی دوو کڕیتمان لە خەلکمان کڕیە بەخێومان کردە گەورەمان کردینە ئینتاجەکانیان لێ وەردەگرین ئینتاجەکانیان نێری زیاد بی نێرەکە دەفرۆشین مێیەکەی نافرۆشین یان هەیە داکی هەیە دەمریتن کارەکانی دەدەین بە مەشیری بەخێو دەکەن دەیفرۆشین یانیش نەبانە هەری ناگرتوە ئێستا مامز هەیە نەبانە دوو کاری دەینی نەبانە بەخێوی ناکە بشی کوژی. ئەو لەوانەیە بزانی خەرک نەبان چیە مەعنای هەری ناگرتەوە. ڕوونکردنەوەکی گچکە مام نا نەبان ئەو هەیە کە مامز دەزێتن هەری ناگرتەوە لێی دەدا ئا دەیەوێ بیکوژیتن لە منی دەردەینی مامز هەیە نەبانە بزنیش هەیە ئێستا نەبانە بزنی نەبان هەیە هەری ناگرتەوە عەینە چێرە و هەموو شتەک ئەوانە نەبان بی هەر ناگرتەوە.